ئایا خوێن لە میزدا هەبێت نیشانەیە بۆ بوونی بەردی گورچی لە لە کاتێکدا لە سۆنەر هیچ دەرناکەوێت بەڵێ یەکێک لە هۆکارەکان بۆ بوونی خوێن لە میزدا بەردی گورچی لەیە و ئەگەر بەردەکە لە بۆری حالبابێت ڕەنگە هەندێک کات بە سۆنەر دەرنەکەوێت لەو کاتەدا ئەتوانین پەنابەرین بۆ تیشکی سیتیسکان بۆ دەرکەوتنی هۆکارەکەی و ڕەنگە هۆکاری بوونی خوێنەکە لە ئەساسە بەردی گورچی لە نەبێت.